عليكم. باشي أحوالكم. بزانم خواردنەکتان هەیە. خواردن برنجە لەگەڵ گوشتی حیوان وتەشریبە و قەلیە گوشتی چێلە. یا ڕەبی لە شتان ساغ بیتر. واز زۆرە لەسەر ئەو خواردنانە گەلێک زۆرەوە نییە. بەخۆت شێفی لێرە؟ ساعت 2:30 شەو هەتا 2 پشتی نیرۆ. 2:30 شەو هەتا 2 ئێواری. هەتا 2 نیوەڕۆ دەیا خۆ لە شتان ساغ بیتر. وەگە ئەمنیش نانەکی با بخۆ. برنج و مەرەگەکی سادەم دەوێتە. باشە. بەس دەتنەوە بەرامبەر داوێت. دە باشە. با بچم لەوێ دانیشم. برنجی نوێ جوان. شمیش. ئەو بەزالیاشیان تێکردێ دیارە خەرچێرە حەزی لە بەزالیایە وەش گۆشتەشی جوان. بەزەم گۆشتی ناخۆم باشە؟ پێم خۆش بووان دە یارمەتیام دەم بەخۆم مشتری بەڕێ بکەم بەخۆم ببمە ساعب مەرب. یارمەتی دەدەم شی و لۆ تێ دەکەم. ناسمە چەندە؟ ناڕۆمەت ئەو گەلە زۆرە. دەرە مادەم ئەوها دەرە دەبێتە ئێوارە ئیشی بکەینە ڕۆیەوە. چەندم دەدێگە تا ئێوارە ئیشی بکەم. چەند ئەتو چەندی لە دێگەرمە تا ئێوارە فرۆڤینێک خۆش دەبێتە. فرۆڤینێک خۆش، خواردنێک خۆش. یعنی هەتا ئێوارە ئیشی بکەم خواردنێکی خۆشم دەدێ بخۆم؟ یومیەش دەدێت. نا دەمسەندم پارە دەدێم لە تا ئێوارە لەکنەت و ئیشی بکەم. چەند دەوێت؟ نازم چەندە ڕۆژانەی یەکەچیت؟ یای 25,000 30,000 40,000. سلم دەوێت. چەند؟ سل. چەند؟ زۆر بوونیە؟ لا. با 25 بخەینە. کە شو کرد بێت داوری دەمە بە 40,000 دەوێت. والله ئیشکردن هیچ عیب نییە. یاڵە با ئیشی پێن و پارە کۆماوەگرێت. تەواوە؟ والله بامیەکی خەست و خۆڵ و خۆش و ئەوە لە بەخاتر من باختر زیاتری تێداوێت. چیکە تێکەم؟ برنجش تێکەم؟ سێ قۆزی؟ سەفەری لەی هاوار هەیش با برنجەکەی هاالێکم کابانە و هاالێ دەکاتن. ڕاوەڕا ئەم وەستامە تێ دەکەم. گۆشتیش لەسەر دابنێ؟ ئەوە زۆر زۆر جوانە؟ ئەدی گۆشتی دانانێ؟ گۆشت دەبێ قاپی زیابی؟ ئەدی کامرە؟ بەدەستی؟ وەڵڵا ئەو گۆشتە نییە ئەو گۆشتە فەراستی بەرخیە ئەوەی بخوا 10 کیلۆ پێدەگرێت. بەسە؟ بەسە ئەو پارتە؟ دەستێ دانم؟ ڕەبی عافیەتیان بێت. جوانی برازێن. بکەینە زەولۆ چێ ببە؟ با ئەم مەرەگەتان لۆ تێکەم. یەک برنجیکە. جێم کە جێم کە جێم کە. بەخۆم دەینم بەخۆم. بەسەرچاو ئێستا لۆتان دەینم. ئیتکەش تێکەم یان بەسە؟ تێکەم؟ تەوا؟ ئەوە تەشریبە؟ خەلیە ئەوە. ئەوە تەشریبە. بکەین تەواو لۆ چێ ببە؟ لەو بەریدە. دە باشە. ئەوە عازرە کاکە. وەرم بکات. بەڕاستی ماندی بووم، هیلاک بووم. یعنی ماندیبوونی زۆرە بەخوای باسم دانیشتم ئەو جارە خواردنم لە بۆ بینن و ئەی وەڵڵا دەست خۆش بیت. سەلامەت بی یاخوا برنجێکی جوان ڕازایتەوە بە شاعیریەی زانی چ کەشمان و نانی گەرمیشیان لە بۆ ماهێنا چەند حەزم لە نانی گەرمە. ئەی وەڵڵا دەستەکانت خۆش بیتن. گەلە گەلەک سوپاس. سەرجار بسمیلە. ئەو تۆتە پێمانە. قەلیش هێرن و کەڵی قەلی. قەلیەکەشمان لە بۆ بێ. قەلی چۆر قەلی.
تينا على قليا زاخويا قليا زاخو زانم قليا زاخو حاجي سلام وشعبان سيكا طاري لسيكا تاري آه. مطعمي تي خوارنقهاتي خارنقا الشعب حاجي سلام وشعبان حاجي سلام شعبان يا ربي ده قليا بنوبودان عافية بي فاصوليا وبامية بامية وهمي وتشت حليو اي يا ربي دستنا خوش بينا بس قلي بلا بينا ما قلي برنس بينا قلت قلي. زورا كاتو علي بينا. اتو بخوي دي بيجي هيش بينا والله والله ايه ده باش والله اگر فيم خورا داو دك او بالا ناون دي بيتنا ها زون رازاندي تيوا تمام بمكانجا بينا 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 يا ربي دستان خوش قليا بيتن بينا او خرشي زاخوي ما دستو دري كراي توا والله والله هاي. هذه بخوي خرشي ولير جوهانا والله. هاتا قلتو هاتي ما خدمت الدكي سباس قالك ممنون خلشي كردستان همو دستو سپاس. قولي زور زور سپاس. باشا اما براستی براینا ئایرە وەڵڵا چوتینە هەر شوێنێک زۆر میوانداریان کردینە بەڕاستی سەر دەستەکان سەر خۆش جواب. بیتن و جام باتام بکەم و فرمو ئەوزە با من تاقی بکەم و ڕای خۆم بڵێم و وەنیە بلي والله ئایرە وەڵاوەیە ويا هەتا کشمیش و شاعریەتان خۆشە بە زۆر بەزالیایە وەنیە بزاريا بس كان طعمك ها والله والله هوا زادي ما همي بدوني حرة زيت وما زيت نية والله زۆر خۆشە همي دوني حرة هەموو دونجی مەڕە دونجي خمالية دونجی مەڕ وەنی ڕوونی خۆماڵی ڕوونی ڕوونی خۆماڵیە. خۆماڵی وەڵی ئەو بەزالیایەکە تامی زۆر خۆش بوو بزاريا ودرجة كبرى هوا شعرية بەزالیایەکەی هەری برنجكا بزيت شيناكن همي بهدوني حر هەمووی بە ڕوونی خۆماڵی وەڵی یا ڕبی لە شتان ساغ بیتن برنجەکە پێوەی دیار بوو کە ڕوونی ئاساینێت کە ڕنجێندێک بۆر بوو طعمك قلية طبعاً بێ هەموو لایەک ناخۆش گردنم ئازاکەن خوا باتان بکەم بزانم بلا مەتحەکەی لە جێی خۆی بوو ڕبی دەستان خۆش بیتن بەڕاستی ها لقمە لقب دەستان خۆش بی زۆر زۆر سوپاسان دەکەم بەڕاستی زۆر زۆر بەتان بوو ناوی خواردنگەکە حاجي سلام وشعبان لە بازاڕی سيكا طاري سیکاتاری خواردنگەها حاجی سەلام سەلام شەحبان تمام دەی یا ڕبی لە شتان ساغ بی دەستان خۆش بی بڕاستی خواردنەکەیان زۆر زۆر بەتان بوو بەردەوام دەبم لە خواردنەکە و دووبارە بەردەوام دەم لە پرۆگرام بێ هەموو لایەک ناخۆش خواردنەکەمان خوارد بەڕاستی زۆر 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 بەتام بوو زۆر خۆش بوو قەلیە زاخۆ کاکە دەستەکانتان خۆش بیتن بەڕاستی بەڕاستی بەتام بوو عافية بيتر قەلیەی زاخۆ دەرەجەیەکە عافية بيتر قەلیەی ئاکرم خواردێ زۆر خۆش بوو هەنکە بە ناو بانگە ويا زاخو قەلیەی زاخۆشی دەرەجەیەکە عافية بيتر گەلێک سپاس بۆ میوانداریتان گەلە سەرچاوێن دەستان خۆش خێراتەن سپاس سەرچاو مەمنون دەستان خۆش